قوربانی کردن مەبەست لێی چییە ئیمانداران؟ مەبەست ئەوەیە خوای پەروەردگار نێزکمان بکاتەوە لە خۆی بەو قوربانیەی کە دە ئەنجامی دەدەین. حیکمەتی قوربانی ئەوەیە کە سوننەتی پێغەمبەران علیە الصلوة والسلام زیندی بکەینەوە. قوربانی کردن پێمان ئەڵێ تەزحیە بدەین بە خۆمان ماڵمان بە پارەی گرفانمان بە ماڵمان بۆ پەروەردگار بۆ ئاینی ئیسلامی پیرۆز. قوربانی کردن پێمان ئەڵێ بەزەیتان بێتەوە بە هەژار و نەدار و فەقیر و لێقەوماو. قوربانی کردن پێمان ئەڵێ ئەم قوربانیە بەرەو بەهەشتاتان با و لە ئاگری دۆزەخ دوورتان ئەکاتەوە. ئەو قوربانی کە دە ئەنجامی دەدەی لە ڕۆژی قیامەتا دێتە هانات بە ئەندازەی وەزنەکەی، بە ئەندازەی توکەکەی، بە ئەندازەی ئێسقانەکەی هەمووی ئیمانداران خوای گەورە بە سەدەقە و خێر بۆت دەنووسێ. ئەمە چە حیکمەتێکە، حیکمەتی تری زۆرە قوربانی. کوێ قوربانی هەر ئەوە نییە مەڕێک بێنە بزنێک بێنە مانگایەک بێنە سەری بڕە و تەواو. حیکمەتی زۆر گەورەی تیایە. ئەگە ئەو حیکمەتە گەورانەی تیا نەبێ دوژمنانی ئیسلام قەڵس نابن بە قوربانی. هەرچی کاتێ جەژنی قوربان تێ ئیتر ئەوانەی دژی دینی تۆن دژی قوربانیەکەی تۆن قەڵسەبن دەسەکەنە قسەکردن بۆ؟ چونکە ئەزانن قوربانی کردن یەعنی چی ئێمەی موسڵمانش ئەبێ تێبگەین قوربانی کردن هەر ئەوە نییە حەیوانێ سەر ببڕین گۆشت بخۆین ئەمە نییە هەر ئەوەنە ئەمە دیمێکێتی بۆ ئێمە بەڵام لای خوا ئەمە نییە قوربانی کردن ئەوەیە نەبی ئیبراهیم کوڕەکەی خۆی بە دەستی خۆی سەرە بڕێ لە پێناوی خوایە گەورەکە حیکمەتە گەورەکە لێیرەیە قوربانی کردن ئەوەیە کە پێغەمبەری خوا نەوەی کەسێکە کە قوربانی کراوە کە باوکی لە بابایەوە لە ژیان نامایە بۆیە پێمان ئەڵێ ئاینی ئیسلام قوربانی بکەن سوننەتی ئیبراهیم عەلەیهی سەلام لەگەڵ کوڕەکەیا زندی بکەنەوە و سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام فصلی لربک وانحر ئەی محەممەد عەلەیهی سەلات وەسەلام نوێژی جەژن بکە پاشان قوربانیەکە سەر ببڕە قوربانی پاکمانەکاتەوە نەفسمان پاکەکاتەوە بەداخەوە ئەمڕۆ خەڵک قوربانی ئەکا بەڵام نەفسی لەگەڵ قوربانیەکە پاک نابێتەوە گردنی هەموو موسڵمانان ئازاد ناکا حقد و بغض و قینا ناو دڵیا چی ئیسفادەیە ئەمە ئیماندارە چونکە قوربانی دەستکەوتی زۆرە ئیماندارە والبدن جعلناها لكم من شعائر الله لكم فيها خير ئەم قوربانیە چییە؟ یەکێ لە شەعایرە گەورەکانی ئەم ئیسلامە پیرۆزەیە و خەیر و بەرەکەتی تیایە خوای پەروەردگار پێمان ئەڵێ ئەمجا خوای پەروەردگار نە ئێسقانی گەرە نە گۆشتی گەر بەخوا ئەمانە هیچی ناوێ بەس ئەوێ ئێمە نێزک بینەوە لێی بەمە بەم کارە بچینە بەهەشتەوە و پلەوپایەمان بەرز بێتەوە خوای پەروەردگار ئەفەرموێ لەن چیە فەرمێ ينال الله لحومها ولا دماؤها یعنی نە گۆشتەکەی نە خوێنەکەی هیچ بۆیە وتویانە قوربانی کردن هەرچی کاتێکە قوربانیەکە سەرەبڕی یەکەم قەترەی ئەو قوربانی ئەکەوێتە سەر زەوی خوای گەورە لە تاوانی گوناحی ئەو کەسە خۆش دەبێ هەمووی ئەگە بۆ خۆی بیکا یان بۆ مردووی بیکا بۆ هەرکێ بیکا بە یەکەم دەفعەی خوێنی ئەو ئاژەڵە خوای گەورە قەڵەمی عەفو دێتە سەر تاوانی ئەو کەسەدا خوای گەورە لەو کەسانەمان بکا ئیمانداران شو قوربانی بایەخی پێ بدەن مسوڵمانان هەموو ساڵێ زۆر بایەخی پێ بدە زۆر شتێکی با سادە لامان نەبێ شت سادمان نەکاتەوە لە قوربانی کردن چونکە ساڵی یەک جارە هەموو ساڵێ نییە کێ ئەڵێ ساڵێکی تر ئەمێنیتەوە کێ ئەتوانی بگەیتە قوربانیەکی تر خوا خۆی ئەزانێ بۆیە ئینسانی مسوڵمان بزانێ وەک پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام ئەفەرمێ یا ئەیوە الناس على كل أهل بيت في كل عام أضحية ئەی خەڵکینە کاتێ لە حەجدا بوو فەرمووی ئەی خەڵکینە چاک بزان هەموو ماڵێ قوربانێکی لەسەرە هەموو ماڵێ قوربانێکی لەسەر بەڵام ئەو کەسە هەبێتی نەک کابرا هیچی نەبێ بڕوا کە قوربانیەک بکا و چکە ئیستطاعەی هەبێ چکە ڕێی علەمایانە فەرمن هەندێکیان سوننەتی موئەکەدە هەندیان واجبە واجبە بۆ ئەو کەسانەی کە هەیانە و نایکەن هەوڵدە ئەگەر ئەتوانی بیکە ئەگەر ئەتوانی قەرچی بۆ بکەی بەڵام دوای تەئکید یەیدەیتەوە قیچەکە ئەمەش ئیشکالی تیا نیە ان شاء اللە تعالی کەسەکەش بەرامبەرت کە ئەداتێ ڕائەوەستێ بیکە. چونکە خەیر و پاداشتی گەورەیە لای خوا زۆر زۆر گەورەیە بەخوا چەند وتارێ بدەی لەسەر یەمان خێر و پاداشتی هەر تەواو نابێ کە دانیشی لەسەر ئەو ئەحادیس و ئایەتانە کام قوربانی بکەین ئیمانداران ئەفەرمێ ئەو قوربانیە بکەن پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. مفسرین فەرمن ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ئەوە مەبەستی شعائر یعنی قوربانی ئەی قوربانیەکەش چۆن بێ قەڵەو بێ وتویانە وە چاک بێ وە گەورە بێ ڕجاتان لێ یەکەم قوربانیەکانتان با هیچ نوقسانی نەبێ واللهی لە ڕۆژی قیامەتا دوای شەرمەزاری لە دیوانی خوادا هەڵەکیش چونکە لە لە قیامەتا هەمووی قوربانیەکانی دێنێ حەز ناکەی قوربانیەکەت لە هەمووی چاکتر بێ ئەی بۆ ئێستا حەزەکەی نوقسان بێ با نوقسان نەبێ درهەمێکی زیاتر قوربانیەکی جوانتر بۆ خوا خوا ئێمەی بەخشیوە ئەگە خوا ئەمری بکردای هەموو ساڵێک کوڕەکانمان سەر ببڕایە چیمان بکردایە خۆ فەرمانی خوایە ئەتوانی جێبەجێی نەکەی یە ئەگەر خوای گەورە ئەمری بکردایە هەموو ڕۆژێ قوربانیەک بکەن بۆ خوا هەموو مانگێ بیکەن ساڵی یەک جایە درێغی مەکە لە قوربانەکەت و درێغی لە کەم کورتی حیوانەکە مەکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لێیان پرسی چی بکەینە قوربانیی پێغەمبەری خوا فەرمی حیوانێکی قەڵەو و باش و گۆشتێکی چاک و با شاخدارش بێ ئەمە باشترین قوربانی کە تۆ تەرحێکەی بۆ پەروەردگار بۆ جل جلالو ئەمجا پێغەمبەری خوا فەرمێ عەلەیهی سەلات وەسەلام ئەوە بزانین قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي هەمووی بۆ خوایە نیەتتان خاڵس کەن بۆ خوا بۆ خوا قوربانی کەن چەندێکتانش کرد پێویست ناکا باسی بکەن تۆ قوربانی بەینی خۆت و خوا ئەکەی نیەتت خاڵس کە موخڵس کە بۆ خوای پەروەردگار بۆ خۆت و مردووەکانت با بە جوانی بگا بە چاکی بگا کە ئەیکەی وە هەڕەشەشی داوە ئیمانداران پێغەمبەری خوا فەرمێ ئەو کەسانەی صلی الله علیه وسلم ئەو کەسانەی هەیانە قوربانی ناکەن با بۆ نوێژی جەژن نەیەن ئیمانداران ئەوەی هەیەتی کە قوربانی نەکا پێغەمبەر حەز ناکا نوێژی جەژنی لەگەڵا بکا مەبەستی ئەمەیە حەز ناکا یعنی ئەو کەسانە مەعقول نییە تۆ هەتە و نایکەی یعنی چی ئەو کەسانەی کە هەیانە و نایکەن گوناحبار دەبن ئەم حەدیسەیان گرێتەوە و حەدیسەکەی ترشی گرێتەوە واجبە لەسەریان نەبێ بیکەن بەڵام کەسێکە ئیمساڵ دەسی کورتە پێی ناکرێ پارەکە کردوێتی ئیمساڵ ئەیکا پارەکە نایکا ئەمە حاڵەتێکی تر و ناتوانین ئیمانداران بڵێین سەتا سەت واجب شە لەسەر هەمووی مطلقەن ئەوە خراپە ئاوا نییە ئیسلام پێمان ڵێ دوو ڕێیە ئەوەی کە نیەتی ئەبێتە سوننەت بۆی ئەوەی هەیەتی ئەبێتە واجب بۆی ئەگە بڵێی واجبە ئیمامی ئەبوو بەکر و ئیمامی عومەر ساڵێک کردویانە ساڵێ نەیان کردووە کەسێ لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نێزکتر بێ لە ئەبوبەکر و عومەر ڕوحمان بە قوربانیان بێ لەگەڵ پێغەمبەری خوایە نا وتیان یا ئیمامەین بۆچی ساڵێک ئەیکەن و نایکەن خۆ ئەم فەرمایشتانەیان بیستووە لە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرموویان مسلمانان با نەزانن ئەمە فەرزە وەک نوێژ وایە هەدبوو لەسەر لەسەرت فەرزە بیکەی نەدبوو چی ئەکەی ئیسلام ئاوا تۆ قورسایی ناخاتە سەر شانێکت کە بە هەموو دنیا هەر بڵێن گەرێ هەر گەرێ بیکەی هەر گەرێ بیکەی نا ئەمە نا و هەموو دنیاش بڵێن پشت دەرەوە مەیکە مەیکە سونەتە نا ئەمشتە ئەوەی هەیەتی الحمدلله ئێمە زۆرینەمان هەیمانە عذر نێنەوە چکۆ چەند درهەمێکە سوپاس بۆ خوا خەڵکێکی چاک و باشە ئەمڕۆ قەرزت پێدا ئەوە سوپاسی خوایە ئەڵێ بێ بیبە و بە مانگانە بیدەرەوە بەس تخوا مەیگەیەنە ساڵەکەی تر قوربانیەکە کا تا ساڵەکەی تر پارەکەی ئەدا واللە ئەو قوربانیە مەکە تخوا معقولە تۆ ئێستا کابرا حیوانێک دەداتێ دوای شەش مانگ حەوت مانگ هەشت مانگ ساڵێ تۆ پارەکەی ئەدەیتەوە وەڵای ئابرووی قوربانیش ئەبەیت و وەڵا مسوڵمانێتی و دینداری وەک تۆ بێ وەڵا هەر نەبێ باشە تخوا بۆ خوا بۆ خوایە تخوا لە ماڵە ژنەکە پا بکوتێتە عەرزا لە ماڵەوە احترام مەیە بۆ پیاوە چاکەکان لە ماڵەوە بتبا بۆ بازار تخوا قەرزی بۆ ناکەی شتەکەی بۆ بکڕی تخوا مناڵەکە تو ڕک بگرێ نایکڕی بۆ خوا ئاوا کەمتەرخەم بی ئەوەنە ڕەزیل بی ئەوەنە چاوچنۆک بی سبەی نشێژی وەڵای خوایە هەزار بەڵا هاتەتە سەرما ئێ تۆ خاوەن ئەم دڵەی ئێ تۆ خاوەنی ئەم گرفانەی لە دڵت نایە بۆ خوا ترک بکەی ئێ خوا چی لێ بکە چونکە خوای گەورە لە شوێنی تر دەریەکا پێت ئیماندارانی ئەزیز. ئەبێ ئەوە بزانین قوربانی کردنش مەعلومی جەنابتانە حەیوانی بچووک بۆ کەسێکە و ماڵێکە سەر گەورەی عایلە حەیوانی سپی شەش مانگی تاو کردی بێ بە ساڵ بەڵام مواسەفاتی ساڵی بێ حەیوانی بزن دوو ساڵ مانگا دوو بۆ سێ وشتریش پێنج ساڵان ئەمە مەعلومی جەنابتانە وە لە هەمان کاتشا پێشی کەی قوربانی بکەین پێشی جەژنە تا عەفو دوای جەژنە کە نوێژی جەژنەکەی دوایەوە قوربانیەکە دەکەی چی کاتێکی زۆر باشە یەکەم ڕۆژ دووەم سێم چوارەم یەکەمی باش چکە بۆ ئەگەوێتە ئەیام العشر دە ڕۆژەکەیە خەیرە گەورەکە لە یەکەم ڕۆژایە ئینسان بتوانێت سەری ببڕێ باش ئەگە نەبوو دووەم نەبوو سێهەم نەبوو چوارەم ئەمە هەر چواری دەبێت کە خیر و خەیرەکەی تیا بکەی و سەری بڕی ئەی حەیوانە لەو کات و ساتەدا چ حەیوانە نابێتە قوربانی ئیماندار چوار خەسڵەتەیە لە هەر حەیوانێک بێ نابێتە قوربانی ئەو قوربانیانە چی بێ نەخۆشێکی ئاشکرا کوێرێکی ئاشکرا لەڕێکی ئاشکرا و دوای ئەوەش کە شەلێکی ئاشکرا ئەم چوارەی تیابێ ئیمانداران خۆتانی لێ بپارێزن مەیکڕن ئەگەر چە کەمش بوو مەیکڕە ئەمانە مەکڕە وازی لێ بێنە بڕۆ حیوانێکی ساغ بکڕە بۆ چیتە جوان بکڕە بەڵام کەمێک گوێچکی بڕاوە کەمێ شوێنێکی قرتاوە ئەمە کەمە قەینە هەر شتێک لە بازار بووە عیب نابێت تۆ بیکڕی بکەیتە قوربانی ئەمە قسەی خلاصەیە کە کابرا ئەداتێ بڵێ ئەمە عەیبە لە ناو بازاڕە بیفرۆشی بەڵێ عەیبە ئەکە عەیبە نابێ بۆ قوربانی و تەواو ئەبێ وریا بن ئیمانداران ئەمانەش کە ئینسانی مسلمان ئینسانی بڕوادار ئەمانەش نەکا پێنج شت سوننەتە ئیمانداران لە کاتی قوربانیە کە ئەنجامی نەدەی بسم الله الله اکبر یەکەم و دووەم بە ناوی خوا و خوا گەورەیە خۆت یان ئەو کەسەی کە سەریە بڕێ ئایا ئەمە پرسیارێکە زۆر جار ئەکرێ ئایا ئیلا شەرتە خۆت سەری ببڕی؟ نا سوننەتە خۆت سەری بڕی خۆتش نەبوو یەکێتە سەری بڕێ ئاساییە هیچی تیا نییە بەڵام پێی بڵێ بسم الله الله اکبر ئەمجا ئەم ئاژەڵە این فلان و فلانە و ئەگەر زیندوو مردوو کێی تایە با بێژێ لەسەری یان خۆت ئەبێ بڕۆی بێژی ئەوانە بکەی یان ئەبێ ئەو بۆت بڵێ و خاڵێکی تر استقبال القبلە ڕوو بکەی لە قیبلە کە کاتێ سەری دەبڕی و دوعاش بکەی لەو کاتەدا کە دوعای تیا دروستە دوعاکەشەوەیە کە خوایە مەهی منە قوربانی بۆ تۆ خوایە هین خۆم و ماڵ و مناڵم و ئیتر بزان کێیە ناوی دێنی وە سڵاوات بە دیاری پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام دەدەی ئەم پێنجەی ئەمانە سوننەتە ئینسانی ئیماندار ئەنجامی بدا و وە بیکا و قوربانی کردن دروستە خۆت لێ بخۆی بەڵام کردتە نەذر نەذر دروست نییە لێ بخۆی ئیمانداران نەذر کە دروست نییە کە نەزر یەکەم لەسەر خۆم فلان حیوان بکەم ئەوە دروست نییە تایە ئینسانی مسلمان و ئینسانی ئیماندار کە بیخوا تایە و لەوانەیشی کەوا قوربانی ئەوەمان پێ ئەڵێ و پێمانیش ئەڵێ قوربانی کردن لە حیکمەتەکانیەوە ئینسانی مسوڵمان و ئینسانی بڕوادار باشترین و چاکترین عیبادەتە لە موسیبەت و بەڵاش دوورمانەکاتەوە ئیمانداران بڕواتان نەبێ هەرچی کاتێک کێشەی ماڵتەیە مشکلەت هەیە ئیشەکانت ناڕواتە ڕێوە ئیشەکان نایەتە دەستت کۆ نابێتەوە سەدەقەیەک بکە بڕوات بێ دێتە دەستەوە یان سەدەقە یان دوعا ئەم دوانە ژیانت بۆ ڕێکەخا بەڵام لەم دوانە یەک خەسڵەت هەیە ئەمانەوێ دوعاکانمان قبول بێ ئەمان ئەوێ سەدەقەکانمان قبول بێ تخوا بینی خۆمان و خوا با خاستکەین پێش ئەوەی سەدەقەکە ئەکەی پێش ئەوەی هەرچی ئەکەی خاڵیسەن مخڵسەن بۆ خوا بیکەی ئەمە شەرتی ئەساسیە لە هەموو عیبادەتێکە ئەمەی تیا نەبێ خۆم کردە هەموو دنیا تۆ ئەکەیتە خێر و سەدەقە بەخوا خوا قبوڵی ناکە ئەبێ ئینسان خاڵیسەن مخڵسەن لە دڵەوە زۆر گرنگە و ئەنجامی بدا و چاکی و باشی بیکا ئیمانداران درێغی مەکەن قوربانیەکانتان بە جوانی بکەن هیچ شتێ ساردتان نەکاتەوە هیچ شتێ وات لێ نەکا سارد بیتەوە لەم خەیرە گەورەیە چکە بۆ لە قوربانیا لیستێک هەڵەدرێتەوە لای خوای پەروەردگار ئەوانەی کە قوربانیەکە ناوێن تۆمارەکرێ تۆ حەزەکەی ناوت لەگەڵ ئەوانە بێ کە تۆمارەکرێ کە قوربانی بۆ خوا ئەکەن ئەو حەمکە ئایەت و حەدیسە گشتی جێبەجێ ئەکەی. سوننەتی دوو پێغەمبەر علیە الصلوە والسلام، ئەسحاب و یاوەران و تابعین هەتا دێت و هەموو ئەو ئیسفادانەی کە کردووتە و دڵی هەژار و لێقەوماو و فەقیر خۆش دەکەی ئەمانە گشتی تۆ ئەگرێتەوە بەرەکەت و ڕەحمەت ئەبارێ کە دەیکی حەیوانێک بۆ نەفەرێک و ماڵێک و ئەوەکان تریش کە حەیوانە گەورەکان چی مانگا بێ و هوشتر بێ ڕەشەوڵاغ بێ حەوت لە وشترا وتیانە بۆ دەش حەوت ماڵ شەریک بێ بیکەن ئەمەش دەبێ تایە کەواتە قوربانی کردن ئەبێ ئێمە بەڵام لەگەڵ ئەمەشدا ئەبێ وریابین ئێستا نەخۆشیەک بەرباوە ئەم نەخۆشیەوەمان لێ نەکا ساردۆ بین تر کسمان قوربانی نەکا و زیگە ڕەبکەین یەکجا واش نییە بەڵام ئینسان چۆن ئێستا من لایەنە شەریعەکەی باسەکەین لایە تەندروستیەکەش جێبەجێ بکە بۆ خۆت هە شەرع واجبە لەسەر لایە تەندروستێکە حیوانێکە کڕی بۆ حەز ناکەی کوێر بێ لەڕ بێ شەل بێ ئەمە چونکە خوا لێت قبوڵ ناکە دەی لەبەر سیحەتی خۆت و ماڵ و مناڵەکەت و ئەوەیشی کە گۆشتەکەی ئەدەیتێ با مۆرێکی سحەیشی پێوە بێ فەحسێکی بکە پێش ئەوەی سەری ببڕی داوا بکە لێ سحە بێت فەحسێکی بکە وتی بەڵێ ئەم حەیوانە هیچی تیا نییە بسم الله بکە و ناخوا بێنە ئەو ڕێنمایانەی کە لە تەندروستی دەرچووە بەڕاستی بۆ ئەوانەی کە قوربانی سەرەبڕن بۆ ئەوانەی کە حەیوانە فرۆشن بۆ ئەوانەیشی کە ئێمە ئەیکڕین واجبی شەرعیە هەمومان جێبەجێی بکەین بۆ سەلامەتی هەمومانە ئیمانداران خۆ بۆ کێیە تۆ سەلامەت بی خۆت سەلامەت ئەگەر سەلامەت نەبی کێ زەرەرەکا خۆ من زەرەر ناکەم خۆت زەرەرەکەی خوا نەکا خۆت تووشی نەخۆشی دێی ئەبێ وریابی ئیماندارانی خۆشەویست موسڵمانانی ئازیز.